بە نسبەی کێشەی ئەم سەقەرەی ئەم هەڵۆی کەرکوک کە دروست بووە لە کەرکوکە، ئەم هەڵۆی کەرکوک کە دروست بووە لە ئەنجامی 2 ساڵ پێ ئێستا دروست بوو. ئەم دروست بوونەی ئەم هەڵۆیە لە پێناوە بۆ کاتە تەقینەوەیەکی زۆر لە شاری کەرکوک کە بوو، تەقینەوە کاتن شاری کەرکوکیان وێران کردبوو، تێکیان دابوو. بەرنامەیەکی وا دروست بوو ئەم سەقەرە بۆی بتوانین ئەو خەڵکانی کردی ناو شەرە بتەقێتەوە، بزانین چۆن تەقێتەوە، چۆنە تەقێتەوە بۆی خاونەکەی. ئەمە پار پێ کەوتە کارکردن، مدەیەک ئەم کارە وەستا، ڕەفز نەبوو، بەڵام وەستا لەسەر ڕێی وەزارەتەوە. بەڵام ئێستا تەفعیلی کردووە، ینی کەواتە کاری پێ کردووە بە بڕیاری رئيس الوزراء قائد قوات مسلحة بەڕێز حەیدەر عەبادی تەفعیلی کردووە بۆ چارەسەرکردنی ئەم کێشانەی لە کەرکوک. ئەوەش بەهۆی ئەوەی ماوەیەکی زۆرە سیارەی زۆرە زێرە شارەکەیە، سیارێکی زۆر ئەڕفێندرێ. من یەک ئامارێکتان دەمێ، لە 1/11ەوە تا 29/11 لەم شارە 20 سیارە دزراوە، 20 سیارە دزراوە لەم شارە. ئەمە ئەسبابی چییە؟ ئەسبابی ئەوەیە کەوا سێکتەرەکانمان بەڕاستی ینی ناڵێم جێ ئەمن ئیش کارەکە، بەڵام بۆ شێوەی نییە. ڕێگای زۆرمان هەیە، خۆڵ و خاشاک و ئەوانە خەڵک پیاڕە.